ئەو بۆ ناڵێی چوینەتە پەخشەوە. سڵاوتان لێبێ مناڵە جوانەکانی هاوڕێی من و تەواری هاوڕێم. ئەم کاتەتان باش هیوادارم هەمیشە باش و دەم بەخەندە و دڵخۆش بن. خۆشحاڵم ئەمڕۆ لەم ماڵە جوانەی خۆما بەرنامەی چیتا پێشکەشەکەم ژیری و دیاری. ئەنجا ئەزانن ئێرە کوێیە؟ ئێرە ستۆدیۆکەی تەواری هاوڕێمە. با پێتان بڵێم ئەمڕۆ بۆ ناتۆتەوە و تیشی بە هاوڕێکانم مەڵێ، بەڵام هەر پێتان ئەڵێم لەبەر ئەوەی پۆشاکی گەرمی لەبەر نەکردبوو ئەو ڕۆژە کە هاو بەرنامەی کرد نەخۆش کەوت. دەی ئیتر منیش ئەوە پێتان ئەڵێم کە ئەگەر پۆشاکی گەرم لەبەر نەکەن وەکو تەواری هاوڕێم نەخۆشەکەون. من ئەمڕۆ لە بری ئەو بەرنامەتان پێشکەشەکەم بەو هیوایەم کە کاتێکی خۆش بەسەر بەرین بەیەکەوە و بۆ خۆمانەنێ گفتوگۆی خۆش بکەین بتوانین زانیاری زۆر باشیش بگۆڕینەوە بەیەکەوە ئادی پێم بڵێ چەند کەس ناوی منی بیرماوە ئێ ئەوە کاکە بناری یەک چیتر هەمووتان هەر بژین ئەمڕۆ ئەمەوێ زۆرترین تا پەیوەندیمان پێوە بکەن بۆ ئەوەی منیش هین کەم چی بکەم ئا بۆ ئەوەی منی ژمارەکانتان بۆ بخوێنمەوە زۆرترین تا پەیوەندیم پێوە بکەن و دیاری باش باشتان بۆ دەرچێ ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن لە ڕێی ژمارە تەلەفۆنەکانی ئاسیا 0 460 99 چەند 99 یان سفر حەوسە و پەنجا ئا سفر حەوسە و پەنجا و یەک هەشت سەد و 49 سفر دوو سیانزە چەند ئا ئا سفر سێ سیانزە ئاه بۆ رەشتم بیرەچێتەوە ئەنجا ئەمەوێ سوپاسی سپۆنسەرەکانمان بکەم کۆدۆمۆی ئازیز لەگەڵ لەگەڵ مینیسۆی ئازیز کە بەڕاستی بەرەمەکانیان زۆر ناوازەیە ئێوەش ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن بۆی خەڵات بەرنەوە ئەجا با بیریشمان نەچێ هەر کەسێک بچێ بۆ مینیسۆ بە ناوی زیتەڵەی هاوڕێتانەوە بچێ لەوێ بای 25 هزار شت بکڕێ لە سەیا دە داشکاننی بۆ کرێ بیرتان نەچێ باشە ئەجا چاوڕێکمان لەگەڵە کاکە بنار ئێستا پێم بڵێ کاکە محەممەد چۆنی دەنگ و باسە ماڵەوە چۆنن ئەوە سەیری کوێکی سەیری مکە لەگەڵ منە قساکەی وایە محەممەد لە پۆلی چەدی لە پۆ ئەم ساڵ چوویتە پۆلی یەک پیتەکانی خوێندووە ئەی ژمارەکە ئەی ژمارەکە ئەی ئافرین هەر بژی محەممەد تۆ ڕۆژانە سەیری ماوەی مناڵانی کورساتەکەی سەیری دادە تەوارەکەی ئەی چیرۆکەکانی داپیرە ئەی بەرنامەی ڕەنگەکان زۆر خۆشە زۆر خۆشە ئەی سەیری منەکەی کاچم بۆ گوندەکانی کوردستان ئافەرین هەر بژی ئاوە بەردەوام سەیری ماوەی مناڵانی کورسات کە بەڵام بیرێ نەچێ ئەگەر یاری بە مۆبایل و تابلێت و ئایپاد بکەی من قسەو لەگەڵ ناکەم باشە باشە باش ئافەرین حەزەکەی چ پرسیارێکی لێ بکەم کاکە بنار بەڵێ پرسیارێکی ئاسانی لێ بکەم بەڵێ باشە پرسیاری ئاسان پرسیاری ئاسان ئەڵێ خێراترین ماسولکەی لەشی مرۆڤ کام ماسولکەیە؟ ئەها کە ئاواکەی خێراترین باشە دووبارەیەکەمەوە خێراترین ماسولکەی لەشی مرۆڤ کام ماسولکەیە؟ ماسولکەی قۆڵ ماسولکەی چاو یان هیچی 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 هی ماسولکەی دەست ماسولکەی چاو ماسولکەی مەچەک چاو هیچی هی چاو هی چاو زانین وایە وابوو وابوو تەلەڤیزیۆنەکەمان لە دوایە. لە دوایە؟ بەڵێ. ئۆ بۆ؟ بەڵێ. ئێ خێراترین ماسولکەی لەشی مرۆڤ کام ماسولکەیە؟ چاو! هەر بژی محەممەد گیان پیرۆزە بووی بە خاوەنی خەڵاتی ژیری و دیاری سوپاس بۆ تۆش هەردوو چاوە ماچەکەم ئێ مناڵەکان ئێوەش ئەتوانن وەکو کاکە محەممەد پەیوەندی بکەن بە بەرنمەکەەوە و زانیاریتان بمێ ئێوەش زانیاری بەنێ لەسەر ژیانی خۆتان باشە ئێ کێمان لەگەڵە ئاوێ ئەو ناوە خۆشە چییە؟ ئاوێکیان بەڵێ چۆنی؟ باشم تۆ ئەحواڵە چۆنە؟ وەڵا باشم هەموو لای باشن؟ وەڵا باشم ئاوێ لە کوێوە پەیوەندی با پێوەکەی؟ سلێمانی سلێمانی ماڵتان لە کوێیە؟ ماڵمان لە شەیدانی زەرگەتەیە. شەیدانی زەرگەتە کەوێتە ئەو خوارەوە وایە؟ وایە. ئا ئەی تۆ منە بینی شوێنەکەی من بەرزترە. بەڵێ. منە بینی؟ بەڵێ بەڵێ. ئێستا منیش ئەچمە سەربانەکە بۆ ئەوەی تۆ ببینم. ئاوێ؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ حەوت. حەوت ئەی ئافەرین باشە ئاوێ تۆ چۆلەکە و بینیوە؟ چی؟ چۆلەکە ئەی چۆن؟ چۆلەکە بە باڵ ئەڕوا یان بە خلیسکێنە؟ بە باڵ. بە باڵ ئافەرین ئاڵێ وەرە بۆ لام بفرە بە باڵ من و تۆ ئەبی ناڤاڵ وایە؟ وایە. ئەی لەگەڵ قوتابخانەیە چۆنی باشی؟ وەڵا باشم. ئافەرین ئەی تۆ تا ئێستا بەرهەمەکانی کۆدۆم و بەکارێناوە؟ بەڵێ بەڵێ. ئەی مینیسۆ؟ ئێوە بەس بۆم دەرچوو بەکاریشم هێناوە زۆر باش بوو. بەڕاستە؟ بەڵێ هاوڕێی بەرنامەم. ئەی باشە. کە تەوارخانیش پێشکەشیەکەی هەر ئەم کرد. ئا تەوارە زانی نەخۆش کەوتووە؟ خوا شیفای بات. زۆر سوپاس ئامین یاڕەب خوایە گیان زوو شفای بەیت و بێتەوە زۆری بیرەکەم ئاوێن. بەڵێ. حەزەکەی پرسیارێ لێ بکەم؟ بەڵێ. باشە حەزە لە چییە؟ حەزەکەی لەسەر ئاژەڵ و شتی وا پرسیارێکت لێ بکەم؟ بەڵێ. باشە. ئەڵێ ئەو باڵندەیە ئەوە چی بوو؟ وەی و کێ تووڕە بوو؟ ئەلۆ ئەوە کێ بوو تووڕە بوو لێو؟ ئەو برا بچووکەکەتە؟ نا. ئەی نەبوو نازانم چی بوو. دەی گوێی مێرە پرسیارەکەو لێ بکەم؟ بەڵێ بەڵێ فەرموو. ئەڵێ ئەو باڵندەیە ناوی چییە؟ کە بە شیردەر هەژمار ئەکرێ. بە شیردەر؟ هەژمار ئەکرێ. شەمشەمە کوێرە. ئای خۆ نەوێش بیڵێم. شەمشەمە کوێرە؟ بەڵێ. ئەی کێ ناڵێ فیل نییە؟ نا نا فیل نییە. فیل نییە؟ فیل باڵی هەیە یان نیەتی؟ فیل باڵی نییە. فیل باڵی نییە. ئەبزانین وەڵامەکەی ڕاستە؟ ئەی ئافەرین هەر بژی پیرۆزە بووی بە خاوەنی خەڵاتی ژیری و دیاری پیرۆزە هەر بژی زۆر سپاس بۆ تۆش بۆ هیوایەم کە ئەم ساڵ سەرکەوتوو بی لە قۆناغەکەیانی خوێندن ئەجا با بچینە لای هاوڕێیەکی ترمان. من دوو مناڵە ناسم ناویان ڕەها و هینا کێ ئارۆ ڕەها و ئارۆ ڕا چۆنی ئەی کوا ئادی بڕۆ و لاو بە ئارۆش ببینم ئارۆ چۆنی ئەحواڵە چۆنە باشی ئەوە چیتان نەکرد بەیەکەوە ئەی پێشەوە یاریتان نەکرد بەیەکەوە بینی من لە مەکتەب بوون چەند وانەتان خوێن پێنج ئافرین ڕا بەڵێ. ئادی ئێوە لە پۆلی چەندن؟ من لە پۆل چوار مارۆ لە پۆل پێنج شەشە شەشە. پۆلی شەش ئەی ئافەرین هەر بژی ڕاو ئارۆ حەزەکەن بەیەکەوە پرسیارتان لێ بکەم یان هەر یەکە و پرسیارێ هەر یەکە و پرسیارێ باشە کامتان لە پێشە؟ ڕەها؟ ڕەها. ڕاها باشە ڕاها حەزت لە وەرزشە؟ ئێ دە باشە با پرسیارێکی وەرزشی لێ بکەم ئەڵێ کریسیانۆ ڕۆناڵدۆی پرتوگالی ئێستا یاری بۆ کام یانەیە ئەکات ئەیسی میلان ڕیاڵ مەدرید نەسڕی سعودی نەسڕی سعودی نەسڕی سعودی وایە نەسڕی سعودی وایە کاک کریسیانۆ یاری بۆ ئێواکە ئافەرین دەست خۆش هەر بژی ئەجا با پرسیار لە براکەو بکەم ئەی تۆ حەزەکەی لەسەر چی پرسیارێ لێ بکەم ئارۆ ئارۆ تۆ لە پۆلی شەش بووی باشە کەواتە تۆ لە ڕای برا و گەورەتری وایە با پرسیارێک لێ بکەم 200 کیلۆ بێ ئەوە نە قورس بێ باشە باشە تۆ ئەتوانی فیلێک بکەیتە سەر کۆڵێ نانا فیلی ڕاستی ها ئەوەی کە زۆر زۆر زلە ئێدە باشە با پرسیارەکە لێ بکەم ئارۆ ئەڵێ چ زمانێک لە جیاندا چ زمانێک لە جیاندا زۆرترین کەس قسەی پێکات زمانی ئیسپانی یان زمانی عەربی یان زمانی ئینگلیزی نا ئەبێ خۆ مێشکە بجوڵێنی ئاوا بیرکەرەوە بزانین لە جیانا چ زمانێک هەیە خەڵک زۆر قسەی پێکا ئێمەش جارجار پێ ئەەکەین عربی بیڵێمەوە ئینگلیزی ئینگلیزی ئارۆڵ ئینگلیزی ئینگلیزی گیان وایە هەر بژیت یەک چەپڵەی گەرم و گوڕ دەست خۆش ئارۆ گیان هەر بژی ها زۆر سپاس بۆ ئێوەش ئێ هاوڕێکانم تا ئێستا زۆر زیرەکن وایە هەمویان لە خۆمەچن چونکە خۆشم زۆر زیرەکەم وایە هاوڕێیان ئەی چۆن هەتی قژم تێک نەچۆتەوە بۆسم بە یارمەتی تاما قژم دابێنمەوە ئێ ئەوە کێ ئەوە هەور ئەو هاوڕێم ناوی چی بوو؟ لێوان بابا چۆنی؟ وەڵا باشم تۆ چۆنی؟ وەڵا باشم ئەی تۆ چۆنی؟ وەڵا من باشم وەڵا منیش باشم ئەی تۆ چۆنی؟ وەڵا من زۆر باشم وەڵا وەڵا منیش زۆر باشم سوپاس ئەی تۆ چۆنی؟ چی؟ وەڵا منیش باشم ئەی تۆ چۆنی؟ وەڵا من باشم وەڵا منیش باشم سوپاس ئەی تۆ چۆنی؟ کە جوانە هەر وەڵامیشمەیاتەوە لێوان بەڵێ. ماڵتان لە کوێیە؟ وەڵا لە سلێمانی. لە چ گەڕەکێکن؟ وەڵاهی گەڕەکەکەمان گەڕەکی وڵوبە. گەڕەکی وڵوبە ئۆ ئەم نیوەڕۆیە بە گەڕەکی وڵوبەیە هاتم بمزانیایە هاتم بۆ ماڵی ئێوە بەڵام وابزانم لە قوتابخانە بووی وایە؟ بەڵێ لە قوتابخانە بووین. ئێ لە پۆلی چەنی؟ پێنج. من هاتوومەتە قوتابخانەکەی ئێوە؟ نەوەڵا. ناتوم حەزەکەی ئەمساڵ بێم؟ ئەرەڵا. ئافەرین ئەمساڵ یەم بۆ قوتابخانەکەی ئێوە باشە؟ باش. لێوان؟ بەڵێ. چەند خوشک و بران؟ وەڵاهی دوو خوشک و برایەکم. لە خۆو گەورەترن؟ نەوەڵا من هەردووکیان گەورەترم. لە هەموویان گەورەتری؟ چی یاریەک ئەکەن بەیەکەوە لێوان؟ چی؟ چی یاریەک ئەکەن بەیەکەوە بۆ خۆتان؟ وەڵاهی ئێمە زۆر ناچینە دەرەوە هەر سەعیەکەین. ئەی ئافەرین ئەمساڵ یەکەمە بی یان دووەم؟ وەڵاهی یەکەم. یەکەم هەر بژی کە یەکەم بووی منیش خەڵاتێکی خۆمە بۆ نێرم باشە؟ باش. لێوان؟ بەڵێ. منە بینی؟ ئەرەوە. ئەدی ئێستا چیم کردووە؟ وەڵاهی. جاری تۆزێ تۆ لە پێشتر ئێستا لە تەلەفونەکە لە دوای. ئێستا چیم کردووە؟ وەڵا ئێستا قسەم لەگەڵا ئەکەی. نا نا سەیری تەلەفیزیۆنەکە کە چیم کردووە؟ وەڵا ئەی وەستای دەستت گرتووە بەسەرتەوە. ئاه ئەوە لە کوێم نەبینی ئەدی کوا لێوان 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 وەڵا لە تە- لە تەلەفزیۆنەکەوە. ئاه وابزانی لێرەی لە ستۆدیۆکە لەگەڵمانە ئێی لێوان ئافەرین لێوان بەڵێ. حەزەکەی پرسیارە لێ بکەم ئەرەڵا. ئاها ئەڵێ با پرسیارێک بێتە مێشکمەوە پرسیارەکە وەرە ناو مێشکمەوە ئێ ئەو ئاژەڵە ناوی چییە؟ کە ناتوانێت هیچ دەنگێ دەربکە واتە قسە ناکە فیل زەڕافە شێر ئەو ئاژەڵە ناوی چیە کە ناتوانێت دەنگێ دەرکە؟ بەڵێ فیل زەڕافە شێر کامیان پرسیار زەڕافە ئەوەیە کە ملی زۆر درێژە ئەدی زەڕافە مل درێژەکە تۆ ئەتوانی قسە بکەیت تەواوە زەڕافە وتی منم هیچ قسێکم بۆ ناکرێ بە گوێی مناوتی ئافەری لێوان گیان هەر بژی زۆر دڵخۆش بوو بە پەیوەندیەکەشە ئێ مناڵە ئازیزەکان ئەمەوێ پێتان بڵێم بەرنمەکەی تەواری هاوڕێم هەموو ڕۆژانێکی شەممە، دووشەممە، چوارشەممە ئەبێتە میوانی ماڵەکانتان. ئێوەش ئەتوانن پەیوەندی بە بەرنامەکەوە بکەن و ژیریەکانی خۆتان تاقی بکەنەوە ببن بە خاوەنی خەڵات. زۆر سوپاس بۆ سپۆنسەرەکانمان مینیسۆ و کۆدۆمۆ کە هەمیشە ئێوەی مناڵانی ئازیزی لەبیرە. ئنجا بیریشم نەچێ هەر کەسێک بچێ بۆ مینیسۆ بە ناوی زیتەڵەی هاوڕێتانەوە بڕوا ئەگەر بایی 25 هەزار بازاڕی بکای واتە شت بکڕێ ئەو کاتە لە سەیا دە داشکاندنی بۆکەن بەڵام بیرتان نەچێ کە چوونە دوکانەکە ئەڵێن چی ئەڵێن سەلام و عەلەیک خاڵەکەش پێتان ئەڵێ عەلەیکە سەلام ئێوەش ئەڵێن من هاوڕێی زیتەڵەم و بە ناوی زیتەڵەوە هاتووم خاڵەکەش ئەڵێ فەرموو چیتەوێ تۆ بڵێ داشکاندنمان بۆ بکە ئەوانیش لە سەیا دە داشکاندنتان بۆکە باشە ئێ کێمان لەگەڵە دینا دینا چۆنی ئەحواڵە چۆنە کە پسکۆلە و جوانە دینە گیان دینا لە پۆلی چەنی یەک باشە دینە یەک گەورەترە یان سێ ژمارە یەک گەورەترە یان سێ؟ سێ هەر بژی دینا ماڵتان لە کوێیە؟ چەمچەماڵ ڕێزم هەیە بۆ هەموو مناڵانی چەمچەماڵ و چاوی هەر هەمووتان ماچەکەم بیرتانەکەم حەزەکەی بێم بۆ لاتان؟ زۆر حەزم لە قسەکە. چی؟ دینا حەزەکەم زۆر قسە لەگەڵ کەم. ئا حەزەکەی زۆر قسە بکەین؟ دە باشە پێم بڵێ منە ناسی؟ باشە وتی لە قوتابخانەی لە پۆلی ئێ لە چەمچەماڵی ئەزانم قوتابخانەکەتان ناوی چییە؟ سەگرمە. سەگرمە تۆ لەو قوتابخانەیە ئێ ئێ هاوڕێی تریشمەیە لەوێ بەڵام کە هاتم بۆ چەمچەماڵ بۆ قوتابخانەی سەگرما و کاتە و دۆزمەوە باشە گیان کەی یەم کە لە هەوی نابێم یا کە قوتابخانە کرایەوە جارێکی تر کە قوتابخانە کرایە و تۆ چووتە پۆلی دوو منیشیە بۆ لاو باشە بەڵام ئەبێ بەڵێنم پێ بەی کە وانەکانت بە باشی بخوێنی ئەبێ شەوانیش زوو بخەوی بۆ ئەوەی بەیانیان زوو بە ئاگا بیتەوە بۆ قوتابخانە نابێ یاری بە مۆبایل و شتیش بکەی باشە ئەی ئافەرین لێوان حەزەکەی پرسیاری خۆشە لێ بکەم ئەی کاکە بنار ئێمە وێنەمان ئامادەیە بچینە لای وێنەکان باشە حەزەکەی جیاوازی وێنەکان بدۆزیتەوە؟ دە باشە کاکە بنار. بەڵێ. ئاها با کاکە بنار دووێنەمان بۆ دانێ ئێمە جیاوازەکان یەدۆزینەوە. باشە کە وتم یەک دوو سێ سەیری وێنەکان کە باشە بڵێم یەک دوو سێ نا جارێ ناڵێم بیڵێم ئی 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 یەک دوو سێ وێنەکە هاو نەهاو وێنەکە بڕۆ بۆ ماڵی ئەم هاوڕێ ئازیزەمان دینا وێنەکە ئەو بۆ ماڵی دینا دەرگاکەی لێ بکەنەوە دەی دەی جیاوازەکەی ئەو دوو وێنەیە بۆ بدۆزەرەوە. ئاڵاکە ئەوە یەک ئەوە دوو ئێ فانۆسەکەی لێ نییە؟ ئێ ئەوە سێ سە دانەی ترم بۆ ببژێرە سە. ڕەسمەکە مۆرە. ئێ ئەوە چوار دەی نەوە نۆ دانەو ماوە نەوە نۆ. فانۆسەکەی ترش دیار نییە؟ ئێ ئافەرین. هەر بژیت یەک چەپڵەی قایم دەست خۆش دینە گیان هەر بژیت بیری شتەکەم یەم بۆ چەمچەماڵ بۆ لاو باشە ئافەرین هەر بژی دینە گیان خوا لەگەڵ ئێ ئینجا ئەم مناڵانەی کوردستان هەمویان هاوڕێی منن بڵێ بۆ لەبەرئەوەی من ئەچم بۆ هەموو گوند و شار و شارۆچکە و قوتابخانەیەک، هەر شوێنێ مناڵێکی کوردی لێ بێ، ئەبێ بە هاوڕێی من و دادە تەوار. ئەی وا نییە مناڵینە؟ بەلێ! کە جوانن، ئافەرین. کێمان لەگەڵە؟ لاڤین. لاڤین. بەڵێ. لاڤین چۆنی؟ باشم. ئەحواڵت چۆنە؟ وەڵا باشی. ئەی یاخوا هەموو کاتێ باش بی لاڤین. ها. لە کوێوە پەیوەندیمان پێوەکەی؟ لە کەرکوکەوە. لە کەرکوکەوە؟ ئەی گیان سڵاو بۆ کەرکوک سڵاو بۆ بابە گوڕگوڕیش. لە کەرکوک ماڵتان لە چ گەڕەکێکە؟ لە پەنجە عەلی. لە پەنجا عەلی لەوێش ماڵی هاوڕێمان زۆر زۆرە ئەزانی؟ باشە چەند هاوڕێوەیە تۆ؟ زۆر ئەی ئافرین باشە ئەی لە قوتابخانەی قوتابخانی خەڵات. خەڵات لە پۆلی چەنی؟ سێ. سێ؟ بەڵێ. ئەی ئافەرین هەر بژی. ئەی لەگەڵ قوتابخانەیا چۆنی؟ وەڵا باشم الحمدللە. حەزت لە چ وانەیەکە زۆر؟ وەڵا وانەی بیرکاری. وانەی بیرکاری ئەی ئافەرین هەر بژیت. باشە حەزەکەی چ پرسیارێکی لێ بکەم لابی؟ وەڵا با کەڕەت بێ. کەڕەت؟ بەڵێ. ئاخر من پرسیاری کەڕەت و شتم لا نییە من زانیاری گشتیم لایە. ئێ بەدڵ خۆت مادام. کەڕەت باشە. چەند کەڕە چەند حەزەکەی پێ بڵێم؟ هەر بەدڵ خۆت. بە هەر بەدڵی خۆم؟ بەڵێ. پەلەمەکە. با بێتە مێشکم بێتە مێشکم. ئا یەک دوو سێ ئامادەی؟ بەڵێ. ئێ ئەوە وێنەکاتە ماڵتان؟ حەوت کەڕە پێنج چەنەکە؟ بەسە بەسە ناتێ. ناتوە؟ حەوت کەڕە پێنج. دەی چەند؟ سی و پێنج سی و پێنج وایە؟ 35 ڕاستە؟ 35 تەواوە. یەک چەپڵە بۆ لاڤین گیان. ئەر بژی لاڤین گیان. ئەی ئافەرین. دەست خۆش. کوڕاوڕێکانم زۆر زیرەک نەزانی ئافەرین مناڵە ئازیزەکان چاوتان لەسەر شاشەی کورسات بێ ئەچینە ناو بڕێک دواتر یەینەوە لاتان. چۆنن منالەکان باشن هیوادارم هەمووتان باش بن خۆشحاڵم ئەمڕۆش لە ستۆدیۆ جوانەکەی تەواری هاوڕێم لە بەرنامەی ژیری و دیاری بە ئێوە یازی شا دەبمەوە ئەمڕۆ من هاتوومەتە لاتان دە تەواو ئەزانن مناڵەکان شەزان بۆچی هاتوومەتە لایەن بۆ ئەوەی کە زانیاریان بەمێ ئەوانیش بتوانن وەڵام بەنەوە ببن بە خاوەنی خەڵات وایە ئەمەوێ زۆرتری مناڵ پەیوەندیمان پێ بکات لە ڕێگەی ژمارە تەلەفۆنەکانی 0 7 460 999 یاخود ژمارە تەلەفۆنی 0751 849 03 سیانزە واتە ئێسا ئەتوانن لە هەموو عێراقەوە پەیوەندیمان پێوە بکەن باشە ئەجا ئەمەوێت سوپاسی سپۆنسەرەکانمان بکەم سوپاسی مینیسۆی ئازیز بۆ دابینکردنی ئەو قرتاسیە و خەڵاتە ناوازانە هەروە سوپاسی کێی تریش بکەم کۆدۆمۆی ئازیز بەو هیوایە کە بتوانن زۆرترین تا پەیوەندیمان پێوە بکەن و ببن بە خاوەنی خەڵات باشە ئێ ئۆکوا هێلین هێلین چۆنی چۆنی ئەوە بووە خۆ شاردووەتەوە ئەدی تۆزە خۆ بەرزکەرەوە چۆنی من باشم تۆ چۆنی ئەی یاخوا هەموو کاتێ باش بی دەنگ و باسێ زۆر سپاس دەکەم زیتەڵا تۆ چۆنی ماڵەوە چۆنن ئێوە باشن هەموویان باشن ئەی لەخوا بەزیا بێ بابە و دایە لە ماڵن بەڵێ ئەی لەخوا بەزیا بێ لە کوێ پەیوەندیمان پێوەکە یێلین لە چەمچەماڵ. چەمچەماڵ ئەی بژی هاوڕێکی تریشمان لە چەمچەماڵەوە پەیوەندی پێوە کردی نەزانی؟ بەڵێ. هێلین تۆ هەموو ڕۆژێ سەیری ماوەی مناڵانی کوردساتەکەی؟ بەڵێ. ئافەرین سوودت لێ بینیوە؟ بەڵێ. مناڵ مناڵ سەیری ماوەی مناڵان کا باشترە یان سەیری فلم و درامای گەورە بکە؟ سەیری ماوەی مناڵان بکا لە کوردسات. ئافەرین ئەدی کام بەرنامەیە زۆر خۆشە بەلاتەوە هەمووی وایە؟ هەمووی. ئەدی ناوی سێ بەرنامەم پێ بڵێ هی ماوەی مناڵان. ئەوەی ئێوە ژیری و دیاری کە لە ڕەمەزانێکە. ئێ بەرنامەکانی پاپایەکان ئەفلامەکان. ئێ ئەوەی ئەوەی دادتەواریش پێشا پێشبڕکێک ئەیکرد لە نێوان دوو گروپەکان گروپی سوور و گروپی شین. باشە کێ لەگەڵا بوو کە پێشکەشیە کرد؟ طبعا زیتەڵا. ئەی کە جوانە حەزەکەی لەو بەرنامەیە بەشداری بکەی؟ بەڵێ زۆر. باشە ئێمەش بەڵێنتان پێین کە دەرفەت هەبوو وا بکەین کە ئێوەش بەشداری بکەن و بێنە ستۆدیۆکەمانەوە و ئێوەش یەکێک بن لەو مناڵانەی کە بەشداریەکەن باشە؟ بەڵێ. باشە تۆ حەزت لە چ گروپێکیانە؟ گروپی سوور یان شین؟ سوور. شین؟ سوور. سوور ئا سوور ڕەنگێکی جوان و ناسکە وایە؟ بەڵێ. ئافەرین هێلی لە پۆلی چەند بووی؟ پێنج. پێنج ئەی ئافەرین وانەکانە بە باشی خوێنی؟ بەڵێ. ئەی کەیتەوە لە قوتابخانە پۆشاکەکانت چی لێکەی؟ بە جوانی قەدیانەکەم و هەڵیەگرم. ئەی ئافەرین ئەی گەر ئاوا فڕێیتە سەر زەویەکە چییە بێ؟ ئەو ناوە داغانە بێ. ئافەرین کارێکی هەڵەشە وایە؟ بەڵێ. باشە حەزەکی پرسیارە لێ بکەم؟ بەڵێ. باشە پرسیار وەرە مێشکی زیتەڵەوە. ئەڵێ ناوی ناوی ئەو ڕووبارە چییە کە ئاوەکەی بە پێچەوانەوە ڕوە واتە لە خوارەوە بۆ سەرەوە ئەڕوا لە بریەوەی لە سەرەوە بۆ خوارەوە بێ ڕووباری فرات ڕووباری دوکان ڕووباری نیل. بیری لێ بکەرەوە ناوی ئەو ڕووبارە چییە؟ بەڵێ واتە لە خوارەوە چێتە سەرەوە خۆی هەموو شتێک لە سەرەوە نایەتە خوارەوە ئەم لە خوارەوە چێتە سەرەوە کوێیە ڕووباری فراتە یان دوکانە یان ڕووباری نیلە هاوکاریم کە دوکان؟ نا دوکان نییە. با نیل بێ. نیل؟ بەڵێ. ئەدی وایە؟ ئەی ئافەرین هەر بژی هێلینی بلیمەت هەر بژی ئافەرین زۆر سوپاس بۆ تۆش کە پەیوەندی و پێوە کردین ئەجا زۆر دڵخۆشیش بووم بە بە قوربانە بم زۆر دڵخۆش بووم کە گوێم لە دەنگە بوو هێلین گیان بیریش دەکەم بەساقە بم خوا لەگەڵ خوا لەگەڵ زۆر بێتاقەتەوە بکە و ڕێکە بەڕۆ بەجێ بێڵێ ئێلی وەرەوە بەڕۆ ئێلی کێ کوا ئانیا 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 چی و لیاو کوا بەڵێ ئەو بۆ لەویا خۆ شاردوەتەوە ئانیا چۆنی بەڵێ چۆنی باشم چۆنی باشم چۆنی باشم چۆنی باشم ئانیا چۆنی باشم ئەحواڵە چۆنە وەڵا ئەحواڵم باشە ئانیا گیان لە کوێ پەیوەندیمان پێوەکەی لە سلێمانیەوە لە سلێمانیەوە لە ماڵتان لە چ گەڕەکێکە بزانم لە منەوە نزیکی بەکرەجۆ بەکرەجۆ زۆر دووری لێمەوە ئەی لە قوتابخانەی بەڵێ لە پۆلی چەند هەشت هەشت بەڵێ ئافەرین ئەنیا بەڵێ حەزەکەی منم بەرنمەیە پێشکەشکەم یان دادەتەوار هەردووکدا هەردووکمان بەڵێ ئە ئەو نەخۆشە ئەمڕۆ ناتۆ تۆ ئەگینا هەردووکمان بەیەکەوەمان کرد ئانیا بەڵێ تۆ هەموو ڕۆژێ سەیری بەرنمەکانی ماوەی مناڵانی کورساتەکەی بەڵێ ئافرین سوودێ لە بەرنمەکانمان بینیوە ئانیا بەڵێ سوودت لە بەرنمەکانمان بینیوە؟ ئایوەڵا ئەی بە مناڵەکانی تری هاوڕێوەڵی کە سەیری ماوەی مناڵانی کورسات کەن؟ بەڵێ سارم و سەیری کەن سوودی لێ وەرەگرن ئەی ئافەرین هەر بژی ئانیا پرسیارێ لێ بکەم؟ بەڵێ ئا ئەڵێ پرسیارەکە و ئاسانە یەکەم ڕۆژی وەرزی بەهار کەیە؟ 22ی دوو، 21ی چوار، 21ی سێ. 21ی سێ. 21ی سێ. 21ی سێ. بەڵێ. 21ی سێ. 21ی سێ. هەر بژیت ئافەرین ئانیا گیان. 21ی سێ یەکەم ڕۆژی وەرزی بەهارە جەژنی نەورۆز ئەڵێ ئەکەونە چی ڕۆژی نەورۆز ئا ڕۆژی نەورۆز سەری ساڵ ئەکەونە ئیش کڕ و کاڵ یا جوت یا جۆگە هێنان بۆ ئاوداشتن دەخڵ و دەن. دەست خۆش ئانیا گیان هەر بژیت. تینا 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 بەڵێ کوا تینا تینا بەڵێ کوڕە لە کوێی لە ئەوەتا. تینا چۆنی؟ باشم. باشی؟ باشم. لە چەمچەماڵەوە وایە؟ بەڵێ. مناڵانی هاوڕێم ئا لەو خەتەوە زۆر پەیوەندیمان پێوەکەن ئەمڕۆ چەمچەماڵ و کەرکوک وایە؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ لە پۆلی شەشم. لە پۆلی شەشی وەکو گوڵێکی گەشی وایە؟ بەڵێ. تینا؟ بەڵێ. حەزەکەی بی بۆ سلێمانی بۆ لای من و دادە تەوار؟ بەڵێ زۆر حەزەکەم زۆر حەز پێم. ئەی بۆچی ڕۆژێک کاتی بۆ لامان پێمان ناڵێی یەم بۆ لاتان و بۆ ئەوەی ئێمەش ببینین؟ ئێ باش. کەی یەیت؟ دوای مانگی ڕەمەزان یەیت؟ وەڵایی نازانم دوای جەژن دێم. دوای جەژن ئێ باشە کە جەژن تەواو بوو ئەو کاتە وەرە یان کە قوتابخانە تەواو بوو ئەو کاتە وەرە بۆ خۆمان زیاتر دانیشین و گفتوگۆکەین باشە؟ ئێ باش ئێ باشە. ئافەرین ئەدی پێم بڵێ ئێستا چیەکەی بۆ خۆ پێشەوەی پەیوەندیەکە بە ئێمەوە بکەی؟ ئێستا لە مەکتەب هاتمەوە. ئێ چەند وانەتان خوێن؟ چوار وانەمان خوێند. چوار وانەتان خوێند. ئەی وانەکانی ئەمڕۆتان چی و چی بوو؟ بیرکاری بوو، ئینگلیزی بوو، داوەتی دووەمان وەرگرت، عەرەبی بوو. ئێ ئەی حەزت لە چ وانەیەکە زۆر زۆر؟ حەزم لە هونەرە زۆر زۆر. حەزت لە لەگەڵ هونەر؟ وەرزش. ئافەرین ئەو دوانە زۆر خۆشە وایە وانەکانی تریش خۆشن بەڵام ئەمانە لەبەر ئەوەی ماندوێتی و دەرەکا زۆر خۆشترن وایە؟ بەڵێ. ئافەرین حەزەکەی پرسیارێ لێ بکەم؟ بەڵێ. ئەی تۆ بۆ پرسیار لە من ناکەی ئەم جارە با من خەڵاتەکە بەرمەوە. ماڵتان لە کوێیە؟ ماڵمان لە سلێمانییە. ئێ باش. ئێ چیتر؟ حەزەکەی ماڵمان بدۆزیتەوە کاتی؟ بەڵێ. ئێ ماڵمان لە کەناڵی کوردساتە لە دەباشانە جادەی دەباشان کە ڕۆی پردی دەباشان تێپەڕێنی لەویا نووسراوە کەناڵی ئاسمانی کورسات ماڵم لەویایە هەر ڕێک لە ناو کورساتای نێمە. ئێ بچم پرسیارەکەو لێ بکەم؟ پرسیارەکەو لێ بکەم؟ بەڵێ پرسیارەکەم لێ بکە. بۆ سەبا پرسیارەکە بێنم. ئاه ئێ پرسیارەکە ئەڵێ ئەشکەوتی جاسەنە لە سنووری کام شارەی کوردستانە؟ ناوی ئەشکەوتی جاسەنە و بیستووە؟ نەوەڵا نەمبیستە. ئەی چۆن نەبێ؟ ئەشکەوتی جاسەنە ئەشکەوتێکە کە شێخ مەحمودی نەمر لەوێ خەباتی کردووە لەوێ تێکۆشاوە پێویستە ئەو شوێنە مێژوویانەی کوردستان بزانی باشە؟ اختیارەکان؟ ئێستا پێتەڵێم ئەشکەوتی جاسەنە لە سنووری کام شاری کوردستانە؟ کەرکوک، دهۆک، سلێمانی. سلێمانی. سلێمانی؟ بەڵێ. سلێمانی شاری هەڵمەت و قوربانی وایە؟ بەڵێ. ئافەرین بلیمەت هەر بژیت دەست خۆش. دەست خۆش زۆر خۆشحاڵ بووم. منیش زۆر زۆر خۆشحاڵ بووم کە قسە لەگەڵ ئێوەی هاوڕێیانمەکەم زۆر زۆر دڵخۆشم هەر بژین ئێوە زانیاری باشتان لایە بە سەر هەردوو چاوم ئەم چاوەیان ئینجا ئەو چاوەیان بەسەر چاو ماڵتان لە کوێ هاتی خێرا پێم بڵێ. ماڵمان لای مزگەوتی ڕاپەڕینە. ماڵتان لای مزگەوتی ڕاپەڕینە ئەدی دراوسێکانتان کێ و کێن؟ بەڵێ دووبارەی کەوە. کێ و کێ دراوسێتانن بۆی کە هاتم ماڵتان بدۆزمەوە؟ بایەخمان فەریق. ئێ ئێ مامۆستا دەشتی. ئێ ئێ دەکا کە هاتم یەم بۆ ئەوێ ئەشت دۆزمەوە باشە؟ هەر بژی خوا لەگەڵ زۆر سوپاس خوا حەفیز خوا لەگەڵ خوا لەگەڵ بەجێ یەشتم بەجێ یەشتم ئێ ئەی تخوا چۆنن هێشوو هێشوو بەڵێ هێشوو یعنی چی؟ ترێ. هێشووی ترێ وایە؟ بەڵێ. هێشوو چۆنی؟ باشم. ئەحواڵێ چۆنە؟ وەڵا ئەحواڵم باش. چەنێک باشی؟ ئەی تۆ چۆنی؟ وەڵا من زۆر زۆر باشم کێیەوەی ئازیز قسەم لەگەڵاکەن و پەیوەندیم پێواکەن. دەی یاخوا باش بی. ئەی یاخوا تۆش باش بی هێشوو گیان. هێشوو؟ بەڵێ. من ئەزانم تۆ لە کوێوە پەیوەندیمان پێوەکەی. ئادەی لە کوێوە؟ لە سلێمانیەوە وایە؟ نەوەڵا. ئەی. چیتر بڵێ. لە هینەوە. هەڵەبجە. نەوەڵا. لە لە هینەوە. تەپەڕەش. نەوەڵا. ئەی نزیک بوومەتەوە؟ زیاتر چەند دەقەی تر؟ دە دەقە ئادی ئەگەر ئەوەوە بڕۆمە چم بۆ هەڵەبجەی شەید ئەوە بگەڕێمەوە ئەچمەوە بۆ هین ئاخر ڕێک بڕۆم یا ئاواوە ئاواوە یان ئاواوە ئێستا ئەگەر ئەگەر نازانی بڵێ پاس با خۆم پێ بڵێم پاس دەی باشە سەی سادق. ئای نزیک بووم جا خۆ لە تەپەڕەشەوە ئاوا بکە سەی سادق دیارە وایە؟ ئێ وایە بەڵام نەمزانی. ئێ نەمزانی تۆ وت ئاواوە بڕۆ سەرێ لێ تێکیان بۆی نەیەم بۆ ماڵتان لاچۆ تەواوی تر قسە و لەگەڵ ناکەم گریا بۆ دیسان هەرەگری بۆ سەی سادقیش بێم بێم ئەبێ بێ باشە ئەماوی نەبێم ئێ باشە ئەماوی نەیەم بەڵام شوێنێکی جوانم بۆ بدۆزەرەوە بۆ ئەوەی بۆ خۆمان لی دانیشین و بەرنمەیەکی جوان بکەین باشە لەسەر چاو ئەی چاوەکانە هەروە گەش و جوان بێ باشە ئەی خوای گیان ئەو چاوە گەشانی یەشو هەر ئاوا ڕەش و جوان بێ ئەو چاوە چ ڕەنگە یەشو ڕەش ئا یەکسەر زانیم ڕەشە ئەی چۆن ئەی حەزت لە ترێ ڕەشە یان سپی هێشو لە ترێ ڕەشە ترێ ڕەش وەکو چاوەکانی خۆ بەڵێ ئافرین هێشو ئەو خۆ بیرم چۆ لێو بپرسم لە پۆلی چەنی من لە پۆلی چوارم لە پۆلی چوالی چوال چواری ئەلف یان بە ئەلف. ئەلف ئافەرین هەر بژی ئەی باشە قوتابخانەکەتان ناوی چییە؟ قوتابخانەکەمان ناوی قوتابخانەی بەرکێوی بنەڕەتیە بەرکێوی بنەڕەتی باشە ئەم ماوەیە سارد بوو لای ئێوەش زۆر زۆریش من یەک دوو جار کە دەم و چاوم بەس ئاوا چاو دەم و چاوم بەستی ئاوا هاتمە دەرەوە ئیتر ئەچوومە بەر زۆپاکە بۆ ئەوەی گەرمم بێتەوە. ئەی تۆ زۆرت سەرما بوو؟ جا زیتەڵە شتێکی خۆشتر. ئادەی. ئێمە زۆپای داریشمان هەیە. وی کە خۆشە ئەڵڵۆ. جا ئاوا لە بەردەمیا پاڵکەویت و بخەوی. تۆ وەرە بۆ ماڵمان. ئێ. گەرم گەرمیەکەم بۆت. ئەی گیان کە خۆشە هەر لە ئێساوە حەزم لێ کرد جا کولێرە بخۆی چا بخۆی بە ماستە. بەڵام ئەگەر هاوین بێیت لایە بین نا ئەگەر زستان بێیت. ئەی هاوین نەبێ موبەریدە داگیرسێین وایە موبەریدەی دار هەیە؟ ئای چۆن نیمانە. نا نا ئەها ئەڵێ زۆپای دار موبەریدەی دار موبەریدەی دارەیە؟ نا. نییە بەڵام زۆپای دارێ ئەم ساڵ بێتەوە بەڵێنە پێ ئێم یە بۆ ماڵتان و بەڵام زۆپاکە پڕکە لە دار با گەرم گەرم بێ باشە باش هێش و چاو ڕەش پڕیەکەم لە داری بەڕوان بەڕوو ئەی ئافرین ئەجا خۆمانی لەبەر گەرمەکەینەوە وە نەخۆشە ئەجا ئەبێ چیرۆکم بۆ بخوێنیتەوە تۆش باشە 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 ئەی ئافەرین حەزەکەی بچینە لای پرسیارەکان ئەرۆڵە چ پرسیارێکە حەز لێیە من یەکەم جارمە پرسیارێکی ئاسانم بۆ دانێ بەڕاستە یەکەم جارتە ئەرۆڵە ئەی هەر بژیت ئێستا پرسیارێکی لێکەم زۆر ئاسان بێ ئەڵێ ئا پیتەکانی زمانی ئینگلیزی چەند پیتە پیتەکانی زمانی ئینگلیزی چەند پیتە؟ باشە. 25، 26، 27. 26. 26؟ بەڵێ. نەیگۆڕی. باش نایگۆڕم بەڵام تەواو یارمەتیمە پیرۆزە پیرۆزە پیرۆزە. پیرۆزە پیرۆزە زۆر سوپاس بۆ تۆ یەشو گیان زۆر دڵخۆش بووم کە ئەوە بوو قسە خۆشەشمان کرد بەیەکەوە. باشە. کاتێکی خۆش بۆ تۆ. سەلام لاوڕێکانیش بکە. ئێ ئەجا بۆ مناڵە ئازیزانەمان کە لە شار و شارۆچکەکانی کوردستانن ئێمە خەڵاتەکانیان بۆ نێرین بۆ ئەوەی ئەرک نەکێشن بێنە سلێمانی و خەڵاتەکە وەرگن ئێمە بۆیانە نێرین بۆ هەموو شار و شارۆچکەکان وایە کاکە بنار ئێ چی بکەین کامێرەی عام چۆنی ئاها ئینجا مناڵە ئازیزەکان لەبەرئەوەی کاتی بەرنامەکەمان کۆتاییە و من ئەمڕۆ زۆر زۆر دڵخۆش بووم لەگەڵ ئێوەی ئازیز بەو هیوایەم کە دادە تەواری هاوڕێم چاک بێتەوە و بێتەوە ستۆدیۆ ڕەنگینەکەی خۆی و بەرنامەی ژیری و دیاریتان پێشکەش کا من زۆر سوپاسی هەردوو سپۆنسەری ئازیزم مینیسۆ و کۆدۆمۆکەم بۆ دابینکردنی ئەو خەڵاتە ناوازانە کاتی بەرنامەکەمان کۆتاییە و هەتا بەرنامەیەکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.